تورکیا یەکێکە لە وڵاتانی زلهێزی ڕۆژهەڵاتی ناوەڕاست. ئەڵبەتە ئەندامێتی تورکیا لە ناتۆدا وەهای کردووە کە پێگەیەکی بەهێزتری هەبێ بەرەوبەراورد لەگەڵ ئەو وڵاتانی تر لە ناوچەکەدا کە خۆیان بە زلهێز دادەنێن. لەبیرمان نەچێت تورکیا هاوپەیمانێکی ستراتیژی ئەمریکایە. تورکیا پەیوەندیێکی تایبەتی هەبووە لە ماوەی 4 ساڵی ڕابردوودا لەگەڵ بەرهەوبەرایەتیەکەی سەرۆک ترامپدا. بەڵام بۆ لەمەو دوا چۆن دەبێ؟ یەکێ لە تەوەرە هەرە گرنگەکانی کە لەم ڕۆدا باسێکی گەرم و گوڕە ئەوەیە ئایا تورکیا بەرەو ئاڕاستەی ڕۆژهەڵات دەڕوا یاخو لەگەڵ ڕۆژئاوادا دەمێنێتەوە. بۆ ئەو مەبەستە و وەڵامدانەوەی پرسیارەکانی چاوی واشنتۆن میوانداری دکتۆر ڕێبوار فتح دەکەین. دکتۆر ڕێبوار شارەزای کاروباری سیاسی ڕۆژهەڵاتی ناوەڕاستە لە ڕێی سکایپەوە لەگەڵ چاوی واشنتۆندایە. دکتۆر، سەرەتا سوپاس و پێزانینم بۆ ئامادەبوونت بەرنامەدا. ئەوەی کە بەگشتی دەبینرێ تورکیا هەندێ هەڵوێستی هەیە وەها لێک دەدرێتەوە کە بەرەو جیهانی ڕۆژهەڵات دەڕوا. تورکیا چی لە ئەمریکا و چی لە وڵاتانی ڕۆژئاوا دەکات؟ یعنی تورکیا وەکو لە پێشەکەشا فەرمووتان وڵاتێکی زۆر زۆر گرنگە بەڕاستی هەم بۆ ئەوروپا هەم بۆ ئەمریکا. بەڵام من بەو جۆری تورکیا ئەبینم لەژێر ئەردۆغانە. تورکیا زۆرتر یعنی بڵێن ئەردۆغان زۆرتر ئەیوێ خۆی بهێڵێتەوە. یعنی ئەوەی کە ئەیبینین تورکیا زۆرتر دەست بڵاوەکاتەوە لە ناوچەکە، بەڵام بەبێ هاوکاری نەیتۆ و ئەمریکا و بەریتانیاش کە لە 30 دێسەمبەرەوە جیابێتەوە لە ئەوروپا، بڕوان ناکەم تورکیا بتوانێت ئەو سیاسەتە بڵێن بڵاوبوونەوەی هەبێت. بەڵام بە قەناعەتی من تورکیا لەوە تێدەگات کە ئەوروپا قبولی ناکات لەبەر ئەو ڕیکۆردی لەبەر ئەو تۆماری کە هەیەتی کە نزیکی دە 12 کێشەی گەورەیە لەگەڵ ئەوروپا. بەڵام موازیش لە ئەوروپا ناهێنێ، چونکە هەم بازرگانێکی زۆری هەیە بە تایبەتی لەگەڵ ئەڵمانیا کە لە چەقی ئەوروپا لەگەڵ بەریتانیا. بەڵام سێ کە سەری تورکیا دەکەیت زۆرتر بەرە و یعنی ئەگرێشن بە ئینگلیزیەکەی پێ ئەڵێن، یعنی تونڕەوە لەوەدا بۆ نمونە عێراقی بەشێک لە عێراقی داگیر کردووە، بەشێک لە سووریای داگیر کردووە، ڕۆڵێکی گەورەی لە ناگارنۆکارەکەرەباغە بووە لە لیبیایە. یعنی توانی وردەوەردە باسیەکەین. بەڵام بە بۆچوونی من ئەردۆغان هەر سیاسەتێکی هەبێ سیاسەتەکەی دەربارەی مانەوەی خۆیەتی. باشە، ئەگەر یارمەتیم بە دکتۆر، ئەمە سیاسەتی دەوڵەتی تورکیایە یاخود سیاسەتی حکوومەتی تورکیایە کە ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆکێتی؟ یعنی ئەو گۆڕانکاری کە ئەردۆغان توانی لە دەستورا بیکات و کودەتاکەی ساڵی 2016 بەکار بێنێک وەکو مایلستۆنیە بۆ ئەوەی هەرچی نەیاری خۆی هەیە لە ناوی بەرێت تورکیایی لە وڵاتێکەوە کە بڵین زۆرتر ئایدۆلۆجی نەبوو، کردی بە وڵاتێکی ئایدۆلۆجی کە ئێستا زۆرتر لە خزمەتی مانەوەی خۆیدا بەکاری دێنێ. بە بۆچوونی خۆم زۆر سەرکەوتوش بۆ ئەردۆغان لەوەدا. سەرکەوتوو بۆ؟ بەڵام ئایا بۆ نمونە وڵاتێکی وەکو ئەمریکا بە هەمان بایەخەوە سەیری تورکیا دەکات ئەگەر درێژە بەو جۆرە سیاسەتە بدا؟ یعنی تورکیا گومانی تیانیەکە پرستیج یا شکۆی خۆی لە دەستزاوە هەم لە ئەوروپا هەم لەگەڵ ئەمریکا. یعنی بەو جۆرە کە ئەوروپا پێشتر ڕێزی لە تورکیا گرت پێش ئەردۆغان، ئێستا ئەوروپا ئەو ڕێزەی بۆ تورکیا نییە بە پێچەوانەوە. یعنی ئەردۆغان تورکیای خستە لێبڵێکی زۆر نزمەوە بڵین ئەوروپا بەڕاستی ئێستا بیر لە واکەن و تەنانەت گەماۆشی بخەنە سەر. ئێمە دینەوە سەر کێشەکانی تورکیا لەگەڵ ئەوروپادا، بەڵام ئەوی گرنگە بەلامەوە لە ئێستادا مەسەلەی ئەمریکا و تورکیایە.
اگر بوشی وی به اون جناب داماجو پیکر دکتر، ای بوشی لشوار سالی رابر دو دابر رو برای تکی سرک ترام به بایخی چی اجگر زوره ولی ترچیا دروانی چی بوش؟ سهو کارکت چیه یعنی برای تو؟ یعنی راست سرکاتی یعنی وکو خو خو خوش فرمو پیشتر تن لپیشتر لپیشتر چکه دا یعنی همولای چی امریکا پشجیری سیاستی سرک ترامپی نا کرد سرک ترامپ پرس لای بوکا من رونیه چونکه سیاستی سرک ترامپ کنسیستنتی تیا نبو ریزبندی تیا دا نبو سیستم آمیز نبو روژه کشتی چکر روژه که رای خوی گواری بلام اتوانم بلیم ترامپ چرای سوزی بو سوریا حل کرد زور بلین زیاده رویی بکاد بطیبتی لسوریا دا ایتر نازانم براستی هوکارکی چی بو بلام مقدلیم زور زحمت بو لسیاستی سرک ترامپ گید چاورانی و دکره اگر جو بایدن برابرایتی نوی پیکینا ولا منجی یک دا بیستی یکی سالی 2021 بایدن چوه کشکی سپی چاوره دکره او سیاستی امریکا برامبر به ترکیه گرانی به سردابیه یعنی هزا کم لیره دو خال لبرد چاو بگرم خاله چان اویا اوشتانی پیشوی سروک بیت ایلی جاوازه لوشتانی که اچیت ناو سیستمی سروکات یوا چکا که چیت ناو سیستمی سروکاتی و کومالی بنده هیا که بیا فریمورچی که هیا که بیا کاری تیا داب که اما یششانه پاشو گورینی سیاست لامریکا براستی بدستو بردی ناکه توزی زحمته راست سروک ترامپ تارا دیشی زور گوری سیاست گورینی خیرا کرد بلام سیاستی امریکا چاوروان ناکم لشو روژک دا بگوری رنگا لچوار سالی را بردودا که بایدن سروکا گرانکاری دوره دهاتو بخشه لچوار سالی دهاتو دا بایدن که بیو سروک لبیستی جنیوری و گرانکاری گوره لسیاستی امریکا دابکا یعنی اوش ببوچونی من دیاره باسی یکین کردانوی گوری اوی لس بریتانیا لس رولاتا که من بله گرانکاری گوره و کوچی به تایبتی لپیوندی به ترکیه و بو نمونه پیشتر سەرۆک ترامپ دەیتوانی لەگەڵ بەریتانیا دا بەرێک پێک بهێنن بۆ هاوکاری ترکیه رنگا ئیداری بۆریس جۆنسن توزێک فلێکسیبڵ بێ بەرامبەر ترکیه بەڵام که او بالا لدسته یا بریتانیا اگر بایدن سیاستی جیاواز بیه که پیده چه جیاواز بیه بوشتانی که دیو مانه رنگ زحمت تر بیه با بریتانیاش بتوانی نرمی لبران بر ترکیا بنوینه یعنی به معنی ایشی تر ترکیا چشه ده بیه لگل امریکا با چونی من لجر بایدن چشه زور گوری ده بیه کشی دبی لروژاوای چونکه ترکیه ایوید کرد بشیوشی گشتی بطای بطیش کردی روژاوا و کود تروریز بناسی درفت بیری به سوریا پچه تنایو و ده جیری بکاتو و کوی ای بینین بروانا کم بایدن سروک کم بیکاوی به سروک باور رازی بید یعنی اوش فقط شاید دکتر اگر یان متیم به کومل برژوندی امریکا جلو ناوچه یدا دکه یتا برمترسی و اگر بیتو امریکا فشاری چی زور لترچی افسکاو هاورای لگلو دا یان نا هاورام لگلو دا بلام اوی که پشجیری بایدن دکات اوی که سیاستی اوروپا وکو بایدنه بطایبتی فرنسا یعنی سروگ ماکرو به هیچ جوریک رای خوی ناشاره توا که روژابا به تروریستو یا پده به تروریست دانانید. یعنی لوا بلین یکی که لو گرفت گورانی که لنیوان ترکیا و فرنسا هایا. به هیچ جوره ماکرون کردی روژابا به تروریست دانانید. با اشکرا لگفتو گو که لگل الجزیره آلیه که روژابا دوان نال روژابا هاوکاری
گەورەی ئێمەی کردووە بۆ لە نابردنی ئایسا داعشا ئێمە بە تروریستیان نازانی بەڵام یعنی بە شێوازێکی نادبلۆماسی ئەردۆغان ئەڵێ کە ئەبێ بە تروریستیان بناسی یعنی گرفتی گەورە ئەوە دیارە یەنە سەر ئەوروپاش دوایی بەڵام بەڵام گرفتی گەورەی هەیە لەگەڵ دکتۆر یعنی یەکێک لە خاڵەکانی تر ئایا کوردە بۆتە هۆکاری ئەوەی کە ناکۆچی لە نێوان ئەمریکای بایدندا باوای ناوبنێم لە نێوان ئەمریکای بایدن و تورکیادا دروست بکا یاخو فاکتەری تریشەر بۆ نمونە بنکەی ئەنجەرلیگ ئەمە چەند بایەخی هەیە ئەمریکا چەندێک گرنگی زیاتر بە مانەوەی ئەنجەرلیگەدا لە تورکیادا بە بەراورد لەگەڵ دۆسەی کورد لە سووریادا یعنی گرفتی ئەمریکا بەتای ئەوروپا شەردووچان لەگەڵ تورکیا لە یەک بەرانیە بۆ نمونە وەکو ئێوەش فەرمووتان ئەوە کوردی تیایە ئەنجەلیکی تیایە مووشەکی ئێسی چوارسی تیایە کە تورکیا لە رووسیای کڕیوە دیارە ئەمریکا قانونێکی تایبەتی هەیە کە هەج لایەنێک چەک لە رووسیا بکرێت ئەمە هاوکاری لەگەڵا ناکات من بەڕاستی شارەزای چەک نیم بەڵام ئەوەی ئەیخوێنمەوە ئەیبیستم ئەوەیە کە ئەم مووشەکانە گرفتی گەورە بۆ نەیتۆ دروست دەکات لەبەرەوەی ئەم مووشەکانە پێویستی بەوەیە بە مەشقی ڕووسی هەیە هەروەها سیستمەکان خۆشی بڵین سیستمی هەواڵگری تێدایە بە کوردیەکەی ئەردۆغان شەبەقێکی گەورە دەکاتە ناو نەیتۆ و ئەوروپاوە کە بە بۆچوونی من هەرچ کەسێک سەرۆشی ئەمریکا بێت ئەوەی لا قبوڵ نییە ئەمە ئەلبەتە بێجگە لەوەی کە ئەوروپا کۆمەڵی نیگەرانی تریشی هەیە بەرامبەر بە تورکیا ئەڵبەتە دکتۆر دەگەڕێمەوە بۆ لای جەنابێت یەکێک لە نیگەرانیە هەرە سەرەکیەکانی ئەوروپاییەکان تۆمارەکانی مافەکانی مرۆڤە لە تورکیادا و بێ لەوەش ئەو جوبوجۆڵانەی کە تورکیا دەیکا لە ڕۆژهەڵاتی دەریای ناوەڕاستدا لەوە تای مانگی دەی ڕابردووە شتەکان زۆر ئەرێنی نەبوون بڕیار و کاری تاگلایەنە دراون و کراون زمانێکی شەڕەنگێزانە بەکارهاتووە لە کۆبنەوەکەماندا هەڵسەنگاندن دەکەین لەوەی هەنگاوە بەرایەکان چی بن بەبێ هیچ گومانێک ئێمە پەیوەندییەکی جێگیر و باشمان لەگەڵ تورکیادا دەبێت بەڵام ئامادەشین هەموو ڕێو شوێنێکی خۆمان بەکار بهێنین ئەگەر پەرەسەندنێکی ئەرێنی لای تورکیاوە نێتە ئاراوە وەک بەدەستانی ئەوروپایی دەڵێن ئەو جموجۆڵانەی تورکیا کێشەی گەورەن هەروەها بەداخەوە وتووێژی ڕاستەوخۆ نەتوانرا بکرێت بەهۆی کێشەکانی نێوان تورکیا و یونانەوە ورژانەکان هەر ئێکجار زۆر بوون لەبەرەوە دەبینیت وتووێژەکان لەسەر ئەم بنچینانە دەبن و بەرەنجامەکانیشی هەر لەوێ وەسەرچاوە دەگرن بێگومان ئەنجومەنی ئەوروپا هەڵسەنگاندنی خۆی دەکات لەناو ئەوروپاییەکانیشدا ڕای جیاوازیش هەیە هەندێک لە گەورەکان بەدەستان ئاماژە بەوە دەکەن جموجۆڵەکانی تورکیا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و لە ڕۆژهەڵاتی دەریای ناوەڕاستیشدا هەرچییەک بن نابنەمایی ئەوەی کە گرنگی و کاریگەری تورکیا فەرامۆش بکرێت جا هەندێک کەس پێیان خۆش بێت یان ناخۆش بێت ڕەوشەکە وەهایە باری ئاسایشی یەکێتی ئەوروپا هێشتا تا ئەندازەیەکی زۆر زۆر لە دەستی تورکیادایە لە هەمان کاتیشدا تورکیا بەردەوام چاوی لەسەر ئەوروپایە و چاوەڕوانی ئەوەیە یەکێتی ئەوروپا بڕیاری یەکلاکەرەوەی لەسەر بدات ئەوروپا بیلیندن هەر زەمان وەها چاوەڕوان دەکەین هەمیشە یەکێتی ئەوروپا لە ڕووی ستراتیژیەوە بە ژیرانە بڕیاری خۆی بدات وەها چاوەڕوان دەکەین بەشداری هەبێت لە چارەسەرکردنی ئەو کێشانە ئێستا هەن بۆە ماڵۆزیانەش پێویستە یەکێتی ئەوروپا ڕۆڵێکی ڕاستگۆیانەی هەبێت دکتۆر ڕێبوار دەگەڕێمەوە بۆ لای جەنابێت تورکیا ئێستا بووە بە هیچ لەو بابەتانەی کە لە ئەوروپادا جیاوازی لەسەر هەیە هەندێک لە کاربەردەستان بە شوێن ئەوەن کە سزا پسەپێنرێتە سەر تورکیا هەندێک کاربەردەستیش دەڵێن جموجۆڵەکانی تورکیا بە هەر شێوەیەک بێ بەڵام ناکرێت یعنی نیگەرانیەکان یاخوو گرنگی و کاریگەری تورکیا فەرامۆش بکرێت بە تایبەتی لە ڕووی ئاسایشیەوە ئەم جیاوازیە یعنی لە جێی خۆیانی کە لە نێوان ئەوروپاییەکاندا هەیە یعنی ڕاستە جیاوازیە هەروەها گرفتێکی گەورە شەوێت وەکو پێشتر وتم یعنی قەبارەی بازرگانی تورکیا لەگەڵ ئەوروپا زۆر زۆرە بەتایبەتی لەگەڵ ئەڵمانیا بەڵام لەگەڵ هەموو ئەمەشا بەڕاستی ئەردۆغان کارێکی وای نەکردووە بتوانرێت لێی خۆش ببێت یعنی لە چەنگ مانگی ڕابردووە
هەواڵەکان هەمووی زۆرتر بۆ ئاڕاستێن کە ڕەنگە یەکێتی ئەوروپا گەمارۆ بخاتە سەر ڕژێمی ئەردۆغان. یعنی تاکو حەدێک دەتوانرێت چاو لە ئەردۆغان پۆشرێ، بەڵام بەو جۆرەی کە ئەردۆغان ڕەفتارەکات زۆر زەحمەتە بتوانرێ وازی لێ بهێنرێت بەخەناعەتی من. وازی لێنانن سزا سەپاندن بەسەر تورکیادا، یعنی هیچ شتێک لە هەڵوێستی حکومەتی تورکیا گۆڕێ؟ یعنی ئەگەر سزای بەکو باسیەکەن کە سزای ئەو ئامێرانەی بۆ وزەگەڕانن بە تایبەتی هایدرۆکاربۆن بڵین غاز و نەوت و ئەوانە ئەگەڕێن، ئەگەر ئەو سزای بخەنە سەر دیارە تورکیا گرفتی گەورەیە بێت، چونکە ئەو ئامێرانە بەکارەهێنێت لە خۆرهەڵاتی دەریای ناوەڕاستە، ئەوەی چەکە لە گرفتەکان بۆ دۆزینەوەی گاز و بۆ گەڕان بە دوای وزە. بەڵێ ینی کاریگەری بێت لەبەرەوەی کە ئابوری تورکیا حاڵی حاضر لە ئاکارێکی نزمایە، ئەگەر ئەوروپاش ئاولوقەی ئابوری بخاتە سەر ئابوری زۆرتر تێکەچێت. ڕاستە ڕەنگە بە پلەی یەکەم کاریگەر بێت لەسەر خەڵکی تورکیا کە گوناحێکیان نییە، بەڵام ئەو بەشێکە لە سزاکان بەڕاستی. بەڵام یەکێک لە وەزیرەکانی یەکێتی ئەوروپا وەزیری دەرەوە ئەڵبەتە هەروەکو جۆشوا لێبوو ئاماژە بەوە دەکات، دەڵێ ئاسایشی ئەوروپا لە دەستی تورکیادایە. کەواتە لێرەدا هاوسەنگیەکە لە چییە ئەبێ کە بتوانرێ ئەو بارە ئاسایشی ئەوروپا لە دەستی تورکیا دەربێنرێتەوە تا بتوانن شتەکان بچرەوە سەر ڕێشکەی خۆیان؟ یعنی کێشەی ئاسایش زۆر ڕاستە، لەبەرەوە یەکێک لە کێشەکانی ئاسایش پەنابەرەکانە، پەنابەرەکانی سووریا نزیکەی ناچەم چەند ملیۆن کەسن، 3 ملیۆنن، 4-5. یعنی تورکیا هەمیشە ئەوەی وەکو کارتێک بەکارهێناوە بەرامبەر ئەوروپا. خۆ بەڕاستی بۆیە توانی وشێتی تا ڕادەیەکی زۆر ئەو پێشڕەویانە بکات لە عێراق و لە سووریا و لە ناگانۆ کەرەباغ و لە لیبیا و لە زۆر جێگەی دیکە. لەبەرەوە بووکە تورکیا چاری نەبووە چاوی لێ بپۆشێت، بەڵام دیارە ئەوروپاش یعنی هەروە دەستبەسراو نییە ئەتوانێت ڕێیەکی دیکە بدۆزێتەوە بۆ ئەوەی کە سزای تورکیا بدات. ئەو ڕێیە چییە؟ بەڕاستی ئەوە لە کۆبنەوەکانی ئەوروپا گفتوگۆ دەکرێت، بەڵام منە تا ئێستا ئەوەی یەتە بەرجۆم زۆرتر باز هەر ئەڵێن سانکشنز کە بڵین گەمارۆیە، ئایا چ جۆرە گەمارۆیە کە وردەکاریەکەی چۆنە بەڕاستی نازانم. باشە، ئەگەر لە مەسەلەی سەپاندنی سزادا ئەوروپا و ئەمریکا هاوڕان نەبن، کەواتە ینی ڕێچکەیەکە دۆزرێتەوە کە حکومەتی تورکیا لەو سزایانە یا لە کاریگەری سزاکان دەربازی ببێ. یعنی ڕاستە، بەڵام ینی گەر هەردوو لایەنەکە ڕێگەی ئەمریکاش و ئەوروپاش هیچیانجێ هیچیان ناگرنەوە بۆ تورکیا لە ئەوروپایە. ڕەنگە قوارەی بازرگانی تورکیا لەگەڵ ئەوروپا هێزگار واز زۆر نەبێ، ئەوەش ما بیر نەچێ تورکیا ئەیەوێ بێتیشێتی ئەوروپاوە، ئەیە بێ باندام لەیشێتی ئەوروپا. تا چەند جددیە ئیداری ئەردۆغان، تا چەند جددیە؟ بەڕاستی ئەوەیان نازانم، من بەجددی نازانم، بەڵام هاوکاتیش ئەوەی کە هەموویان بەیەکەوە بەستێتەوە نەیتۆیە، کە ئەمریکا و چەندین وڵاتی ئەوروپی لە نەیتۆیە و تورکیا ژەندامی نەیتۆیە. ینی تورکیا لە کۆمەڵێ لاوە بە ئەمریکا و ئەوروپاوە بەسراوەتەوە، ئەو ئەگەر واز لە قانون و نەریتی نێودەوڵەتیش بێنین. بەڵام ینی تورکیا ئێستا ئەوەی تورکیا ینی لە ئەزموونی خۆمەوە هیچ وڵاتێک ناتوانێت بەو جۆرە ڕەفتار بکات. واز لەوە بێنە کە لەسەر زەوی ئەیکات، ئەو قسانەش کایکا بەڕاستی ئاگراویە. ینی بۆ نمونە بە ماکرۆڵێ نامەوێ لێراوە دووبارە بکەمەوە، بەڵام ئەگەر بە لەسەر خۆ بیڵێم ئەڵێ ماکرۆ تێک چووە، ینی ئەمە دیبلۆماسی نییە. جگەلەوە ینی بە ئاشکرا ئەردۆغان ئەڵێ کە وڵاتانی ئەوروپا بن بە جێگەی داپلۆسینی موسڵمانەکان دووفاقن، ینی قسەی زۆر سەیرەکات. کەسێک سەرۆکی وڵاتێکی ئەوەنگە گرنگی وەکو تورکیا بێت بەڕاستی بۆ جۆرە نادوێ، یا هەتەنان ینی دیبلۆماتێکی جوان، ینی من زۆر لە
که ورجر را براسی لبرادره که پرسم که ترکیه زانه بزانم آیا واعله یعن خلق سویت سری یعنی بلجور نابید لگل همو امانش ده ناتو ده توانیه ترکیه بکاته دروی هاو پیوانیتی که اندامیتی لیب سندیتا و یعنی بخود دزانی دکتور هاو پیوانیتی ناتو پیرو پروگرامه که شتیچی تیاده نیه بۆ دەرکردنی ئەندامێک ئەگەر پێچەوانەی ڕێبازی ئەو هاوپەیمانیەتیە بێت و ڕەفتار بکا یعنی تورکیا لە کۆمەڵێ یاساکانی یا قانونەکانی نەیتۆی خسۆتە ژێر پێیەوە یەکێ لەوانە ئەوەیە کە وەکو وتمان ئەم سیستەمی موشەکی S-400 لە رووسیا کڕیوە ئەمە پێشەلکردنی ڕێساکانی نەیتۆیە هەروەها ئەوروپا لەوەلی بێزارە کە سووریای داگیر کردووە بەبێ ڕەزامەندی ئەوروپا یعنی یەکێ لە قانونەکانی نەیتۆ ئەوەیە یەکێک لە ئەندامەکانی ناتوانێ بۆ نمونە تاگڕە و پەلاماری وڵاتێکی کە بدات ئەبێ بە ڕەزامەندی هەموو ئەندامەکان بێت تەنانەت کە سەرۆک بوش پەلاماری عێراقیە یعنی بە ڕەزامەندی زۆربەی ئەندامەکان بوو بەس ئەردۆغان تاگڕەوانە ڕەفتارەکات تاکەی ئەتوانێت تاگڕەوانە ڕەفتار بکات و هاوکات بیەوێت کەڵکیش لە نەیتۆ بێنێ و کەڵکیش لە ئەوروپا ببینێت یعنی ئەمە بەڕاستی قود ناچێت تورکیا چی زیان دەکات ئەگەر بێت و لە جیهانی ڕۆژئاوا دوور بکەوێتەوە یعنی ئەگەر لە جیهانی ڕۆژئاوا دوور بکەوێتەوە زیانێکی زۆر زۆرەکە یەکەم لە ڕووی بازرگانیەوە زیانێکی زۆرەکە دووەم ئەو چەکو ئەو تەقەمەنی کە حاڵی حازر بەکاری دێنێت بەڕاستی ئەوانەی بەدەستەوە نامێنێ هەرچەنگە ئەردۆغان زیرەکانە توانی وێتی چەکی ئیسرائیلی بەکار بێنێت هەرچەنگە کە قساکە دژی ئیسرائیل قساکە هەروەها چەکی ڕووسیش بەکار بێنێت یعنی ئەردۆغان زیرەکانە توانیوێتی جۆرێک لە هاوسەنگی ڕابگرێت تا کێ ئەتوانێ وا بکات بەڕاستی نازانم یعنی ئێستا بە بۆچوونی من ئەردۆغان لە ژێر فشارێکی زۆرە هەم لە ئەمریکا کە بایدن ئەبێ بە سەرۆک هەم لە ئەوروپا تا کێ ئەتوانێ وا بکات وەکو دەڵێم بەڕاستیەوە کۆتۆتە سەر ئەوروپا ئەیانەوێت چ سزایەکی بەسەر ئاپسەپێنن لەسەر ئاستی ناوخۆی تورکیا دکتۆر ئەو فشارانی ئەوروپا ئەو فشارانی کە ئەگەر هەیە یعنی وەکو بڵی دەشێت ئەمریکای بایدن بیخاتە سەر تورکیا چ جۆرە کاریگەریەکی دەبێت بەسەر ناوخۆی وڵاتەکەیە بەتابەتیش بەبەستم لە دۆسەی هەڵبژاردنە ئایا کاریگەری دەبێت بەسەر ئەگەر و نەگەری هەڵبژاردنەوەی ئەردۆغانەوە یان نا یعنی ئەردۆغان هەمیشە ئەو کارتەی دژی ئەوروپا و دژی ئیسرائیل و دژی ئەمریکا بەکارێنێ بۆی بیباتەوە چونکە ئەم بەڕاستی خۆی واپشان سلطانێکی ئیسلامیە یعنی ئەیەوێت من بۆیە هەمیشە ئاڵێم سیاسەتی ئەمڕۆی تورکیا زۆرتر بۆ ناو تورکیا خۆیەتی بۆ ئەوەیە ئەردۆغان خۆی جاری کە هەڵبژێرێتەوە کە ئێستا بەڕاستی یعنی پۆپیولارەتی لە ناو تورکیا دابەزیوە ئەوە خۆیە زانێت کە دابەزیوە ئەیەوێت خۆ من واشی تێگەم کە ئەم گفتوگۆی ئێستا لەگەڵ ئەوروپا ئەیکات ئەیەوێت بە جۆرێک چونکە ئەوەی من ئەیبینم هیچ نەرمیەک نانوێنێت بۆ نمونە دەربارەی گەڕانی وزە لە ڕۆژهەڵاتی دەریای ناوەڕاستە ئەڵێ زۆر ڕەقسە کە ئەڵێ کەس نییە مافی ئەومان لێپستەنگێتەوە ئێمە بۆ وزە بگەڕێن بەڵام هاوکات ئەوەنگەی مستەرم لێ دەرچێت ئەو ئاوەی ئەو تیاگەڕێ ئاوی قوبرس و یۆنانە یعنی ئەوروپاش لەسەرەوە ڕازیە بۆ نمونە شتیکا کە بڵێین ئابڵوقەی چەک فرۆشتن بە لیبیا هەیە کەچی کەشتییەکی تورکیا ئاگرن بەرەو لیبیا چێت کە ئەیانەوێت بگەڕێن بزانی چیتیە نایەڵێ بیگەڕێن یعنی کۆمەڵێک ئەتوانم بڵێم هەنگاوی شەرەنگیزانەی هەیە
برامبر اوروپا لهمو ام جور سياساتي ك حکومتی ترکیه و کاری دینه دوسی تروریسم مو اروپایی کند که وقتی چوه و بونمونه هشت هلوا بو گرینجی ول ترکیه در روانن بتعبتی ل دوسی شری دجی تروریسم. یعنی اروپا ترکیه با دجی ترور نزن تروریست داعش بیه. یعنی او هر زور ل اروپایی کن دان بوانن کله سره تا رژیمی اردوغان هاوکار بو د گلدا یعنی هتا نو سو شانزه داعش سیمی اوفیس چی هب ولا لا لا استمو بلغم اروپیا کان بلګی چی کونکریټی ام امنه بردست یعنی بلګی او هه ک امان واینالن ترکیه هاوکاری کردو الان سورکانی اولا بوا با اروپه کن پچنده سوریا و خود زانی اما ان بونو عنادوین لپپلیکا ابیا لبینی در رکانا بیخوینی تو بلام اگر او دوسیه کبری آیا چونکه اردوغانو انقره بدریجی میجو کردیان وکو تروریست دیوا بلام دیار اروپا لو جیاواز لگل اردوغان کرد با تروریسم نبینن یعنی هرچنگ یعنی اوان یعنی رژیمی اردوغان کی دیپلماتکانی دیون الان چشی امن لگل کردانیه بلام او زور دیاره که چشکان کردیان نوی تو برای او دکتور من دگرم و بولاد البته لحفته رابردود ابو سەرۆکی تورکیا دوائی چی ئاڕاستەی اروپایی کان کرد که دست بکره به دیالوجی چی بابتیانه لسه تواوی او چشانی که هیانه و گیشت او استی که رجب تایی و دوغان دلید پیویز به دورخستنوانا که دورخستنوان لهموش تک دور منده خاطه و بلا بکو کردنوان لسل یک میز دویت مایی چهار سرکدنی چشکن البته همو اون هولانی که تو چه دیدار حتی استایش که ام برنامه ایتیاد اتو مرده کره نبو تا مایی اوی که بگو تره دلنیایی اک داده با اروپا یکن انجمن یکیتی اروپا کار لسر دوسیه پیوندکان دکاد لگل ترکیه دا وزیرانی دروی یکیتی اروپا هر همویان هاوران لسر اوی لهیچ روی که و گرانکاری که بنچینهی لرفتارکانی ترکیه دا نهات و تعراوه بلکو لهندگ رو و خرابتریش بون ملاتی یونان که اندامی یکیتی اروپا یا ترکیه نشار دوتا و او خواستانی که هیتی و او گوتارانی که هیتی تن ماوی رابردو دا گوتاری ترکیه برامبر با اسینا گیشت استی هر رشکردن بشار سیمبولیو سیمرا اگنم یا لا پیواندی با کوبو نوکان و تو ویجی چرو پر کراون لسر پیشل کاریکانی ترکیه و اوی جی سرنجی شد ترکیه لمنگی دو و هیچ پیامکی ارینی او توی ننرد با پیچوانه و درجه دو برفتار نخواز راوکانی که بگو من اوش دا چه خانه قبول نکردنه و هرشکردن لوی شرعی یونان دکد اما خوی لخوی دا هرشه که برامبر همو یکیتی اروپا دبیرش من نچه زورگل چاودیل اما جا باوده کن که ترکیه هنگاو بره و ڕۆژهەڵات دنیتو بطیبتیش دەخوازێت زیاتر لولاتی چیوکو روسیا نزید ببیده و ترکیه anlaşmanın uygulanmasını gözetmek Türkiye Cehoy da bedva kav beşekle hezi açtı Paris de Rusya da bu çavdırı kırni cebece kırni agır bast ya da jname ki lekte geçtin man mor kırdu bu pekenani nevande ki hav beşi Türkiye ve Rusya bu kontrol kırnu çavdırı kırni ravşaka am nevande jlau nav çana da da dan red kabam duaya rızgar kıran da gir kıran ve amanca kajraga gırtına la peşel kırni agır bast la Nagorno Karabağ da دکتور روال بشو پیشوی برنامه که دا یکی لپسیارکان ما و بو آیا ترکیه چی زیان دکه اگر جیانی ڕۆژئاوا دور کرد و استا ترکیه چی سودی چی دبه اگر ولاتانی ڕۆژهەڵات نزید بیت و بتایبتیش لگر روسیا دا یعنی ولاتانی ڕۆژهەڵات جیاوازە بەڵام روسیا گرفتێکی گەورەیە بۆ نەیتۆ بۆ ئەوروپا بە تایبەتی کە تورکیا چەکی لێکرێ نەک چەکی ئاسایی چەکی ستراتیجی لێکرێ کاوچەکانە ئەمریکاش هەیەتی ئەتوانێت لە ئەمریکای لە ئەندامێکی تری نەیتۆی بکرێ بێزگەلەوە کرینی S-400
لە رووسیا هەر پێشێلکردنی ڕێسای نەیتۆ نییە شکاندنی قانونی ئەمریکایە ئەمریکا قانونێکی هەیە ئەوەی کە چەک لە رووسیا بکرێت ئەم ناتوانێت مەحاملی لەگەڵا بکات یعنی ئەمە گرفتێکی گەورەیە بەڵام هیچ گرفتێکی نییە بۆ نمونە ئەگەر ئەردۆغان لە پاکستان نزیک بێتەوە بۆ بازرگانی کە ئێستا بەردەوامە بەڵام ئەمانە هەمووی بەرجێکی سیاسییان هەیە بۆ نمونە هاوکاری ئازەربایجان لە جەنگی لەگەڵ ئەرمینیا یعنی ئامانجێکی هەیە کە ناکەرەوە کەرەباخ ببێ بەشێک لە ئازەربایجان ئەمیش ئازەربایجان وەکو برایەکی بچووک حساب کات و کە ئەو ناوچەیەکی زۆر زۆر دەوڵەمەنگە بە نەوت و بە گاز سەرکەوتوژ بوو بەڕاستی ئەرمینیا تێکشکا بەچەکی بە هاوکاری تورکیا و بەچەکی بە درۆنی ئیسرائیلی ئەرمینیا دۆڕا لەوات رووسیا سەرکەوتوو بوو یعنی ئەم یاریانە ئەکات بۆ نمونە ئەچێتە سووریاوە ئەچێتە لیبیاوە ئەسە لە لیبیا گرفتی گەورەی لەگەڵ فەرەنسا و ئیتالیا هەیە یعنی یەکێ لە یۆنانیەکان وتی لەکوێ گرفت هەبێ تورکیای لێیە لە چەند ڕۆژی ڕابردووە یعنی تورکیا بۆ بە گرفتێکی زۆر گەورە زۆر جار وەکو ڕژەمی سەددام یەتە خەیاڵ چونکە بۆ ئەوەی کە کۆنتترۆڵی ناوخۆ بکە هەمیشە لە جەنگێکا بەردەوام بوو ئیتر جەنگی کورد بوایە جەنگ بوایە لەگەڵ ئێرانە داگیرکردنی کۆید بوایە یعنی یەک ڕۆژ نەبووە لە ژیانی سەددام لە شەڕانە بوو بێت یعنی ئەردۆغانیش هەمان گەما ئەکات گەمەیەکی سیاسیە ئەگینا هیچ پێویستی بەوە نیم بۆ نمونە لە سووریا بێت بۆ پێویستی بۆ نیە لە عێراق داگیر بکات پێویستی بەوە نیە لە لیبیا بێت بەڵام هەموو ئەوی ئەو گەمانەی ئیکات یەک شتیان یان یەک بڵین کۆیە ئەویژەوەی ئەو جێگانەی بۆیە زۆرتر بۆ نەوت و گاز دەچێت چونکە دیارە نەوت و گاز لە داهاتووە زۆر زۆر گرنگە ئەگەر ئەوا دەگونجی ینی ئەو لایەکی تریشەوە خەوێکی هەیە کە سوڵتانی موسڵمانانە بۆ نمونە پەلاماری میسریات ئەیەوێت ڕۆڵی سعودی لە جیهانی ئیسلامە نەهێڵێت خۆی بچێتە جێیەوە ینی خۆی و تورکیا وەکو شخصی خۆش یعنی کۆمەڵێک هەر سیاسەتەکە و بازرگانی و داگیرکردن نییە کۆمەڵێ خەو و خەیاڵی هەیە کە پێدەچێن پیاوە لە خۆی گۆڕا بێت ینی مەگرێکی گەورەیە بۆ هەموو کەس بەڕای جەناب رووسیا دەتوانێت چ شتێک بابە تورکیا کە ئەمریکا لەم ماوە دوور و درێژەی هاوپەیمانێکی خۆیدا نەیداوە بە تورکیا رووسیا ئەتوانێت شتێکی جیاواز بدا بە تورکیا نەخێر ناتوانێت بەڵام ئەوەی کە رووسیا دەتوانێت پێی بات ئازادیەتی لە جوڵانەوە ئەگەر بەشێک لە نەیتۆ بێت بەشێک لە ئەمریکا بێ ئەمریکا و ئازادی پێ نایەت کە لە هەموو جێیەکا بێت ئەو پێشڕەویانە بکە کای کات بەڵام لەگەڵ رووسیا ئەو پێشڕەویانە دەکات یعنی خۆ ڕەنگە خەیاڵێکی کەشی هەبێ ئەردۆغان بەڕاستی زۆر زەحمەتە لە عەقڵی تێبگەیت ئەویژەوە بێت کە رووسیا بەکاربێنێ لە دژی نەیتۆ و ئیو هەتا ئەمڕۆ توانیوەتی زیرەکانە بەکاری بێنێ بەڵام ئایا بەردەوام بێ ینی یانەوە تا بێ نەیتۆ نەمێنێ و ئەوروپا ینی لە ئەوروپا بیکەنە دەرەوە یانەوە تا ئەبێ سنوورێکی بابنێن رووسیا لە تورکیا بینیوە یا تورکیا لە رووسیا ینی بۆ نمونە رووسیا کەڵکی لە تورکیا زۆر دیوە چونکە ئەو چەکانەی کە لەیک ڕێوەبای 2.2 شتێک بلیۆنە بێزگەلەوە لە شەڕی لەگەڵ ئەرمینیا یارمەتی رووسیاییە کە بێ بە پیسکیپین وەڵ ئیفێکتیڤلی دەرد ئینگلیزەڵێ جێپێ خۆی کردەوە رووسیا لە ساڵی چەندەوە لەوێ نەما ئێستا چۆ ئەوێ ینی لەوە چێت جۆرێک لە بەرژۆندی لە نێوانی هەردووشیانە هەبێ بۆ نمونە لە سووریا ڕێککەوتون کە هەردووشیان پێکەوە لەو ناوچە بمێننەوە ینی دکتۆر ئەوروپاییەکان نەم سیاسەتانەی تورکیا تێگەیشتوونیاننا پەیامەکانی تورکیان پێگەیشتوێیاننا
يعني بمن زور زحمته بسمة أقلي أورو بسمة مثلا أقلي بريار دري أوروبية وا بلام يعني زور زحمته ببريار دري شيء أوروبي لو وضع النقاد بتعبتي كحمور راجق أجايليتي بس زور جار زور زحمته بزاني معاملات شون نقل أقلي شيء واكيد يعني أردوغان بو بغرفته كي زور أوروبا نزان چون معاملی لگلاب کن بون مونه پاپر رکانی کشتکانی با اشکرا اگر ری ل دریای ناور راستا چنگ جار پی و تراوه که امن نکاد بون مونه با کوری قبرسی داگیر کردوا گرفته که زور گوره بلین آسمانی یونان بردوام بزینید یعنی یعنی وطا بیا بشره چی گوره یعنی دیار اروپا جاری که نه و توشی شرکی لو جورا بید بلام هاوکاتیش نزدانه چون معاملهی لگلاب کاد چون که براستی ترکیه لره بر جواندی و لره او همو پیواندی و که باس ماکن نیتوی و اروپای و خانی و دولتی انتگریتی کردو لگ اروپا زور زحمتا بزانی چی لگلاب کهید بله دکتر دگرم و بلای جنابت البته وی رای همو او راهندانی که دکتر ربار اماجه پیکر نکوچکانی نیوان ترکیه و فرانسه جی نگرانی چی قولی اوروپایی کانه لما وی رابردو ده سروچی ترکیه داوای لادانی سروچی فرانسه ده کرد فقط مکرون ماکرون کشه بو فرانسا. فرانسا بسر وقتی که تا بلی مترسی در دا تیده پارید. هیوادارم بزوترین کات فرانسا خوی لماکرون و کشکانی رزگار بکن. لگل وجده که سروچی ترکیه زمانی چی تون برامبر با فرانسا یکان بکار دینه بلام سروچی فرانسا بزمانی چی دیپلوماسیانی فرانسایی ولامی خوی داداته با. جو کخوا دان غسپی. هرگیز ولامی که ناشیرینم نداوتا و امش جیوازی نیوان منو اردوغانه. من بروان برایز گرتن هیا. پیموایا کمالگرکان هر واده و زیادر تندو تیجی انتیاده درده کوید. امش چون که رای برکانیان دبنه نمونه بود تندو تیجی. جا پیموانیا او پیدا حل شخانه. بقصه لنیوان رای برانی سیاسی در رگه که دروز بید بو برو پیش چون. دکر ربار دگره مولای لای جنابت فرانسا بریارده ربیر سر آینده ترکیه فرانسه رولی که زور زور گوری لیه که تی اروپا های. فرانسه و المانیا بربره پشتی که تی اروپا. بطای بدیش که لسیوشی دیسمبر و بریتانیا تیادا نامیند ولاته که زور گرن لیه که تی اروپا. برارکان دکویتا سر او دو ولاته. اوی من جمله بتو بیست بیتم. المانیا لگل فرانسیا، هاو فکرن هاو بیرن او سزایی که بیقن سر ترکیه آیا دکریت چی بکری؟ جاری نازم تنانت یعنی المانیا باشکرا ایلیت که بو جواری ترکیه رفتار کاد ورده ورده خوی دور خاطه ولی اروپا دیار امان هر واقع ساکن دو پرسیارم برنامه دا اگر بکره زور با کورتی پیمی بلی اگر ترکیه برای ڕۆژهەڵات بروا آینده چی دوی و اگر لگر ڕۆژئاوادا بمینیتا و آینده چون دوی یعنی برای ڕۆژهەڵات بروا وکو دستبرداری اوروپا بیتو دستبرداری نیتو بیت زرارکی زور گوره آکاد یکم لروی شکو لچو وڵاتێک اندامی شتی اوروپا بیا تو پارتنری امریکا و بریتانیا بیا لکیو پارتنری پاکستان و سوریا و عراق و ایران و یعنی براستی دو کلابی جاوازن یعنی ترکیه زراری زور گوره آکه دکتر ربوار سپاس دکم و بجداری ل برنامه هم هفته ای چاوی واشنتۆن سپاس و پیزانینم منی سپاس دیوار زور سپاس تکم البته عزیزانم سپاسی بیت پایانم با اوی خوشویسته که تا استه لگل منده مونته و تا هفته ای آینده و برنامه چینوی چاوی واشنتۆن رز و خوشویستی ستافی برنامه هر واحی خوشم بلند صالح بسن بفرمون هر دفعه تا بیانم